ئەندامێکی سەرکردایەتی یەکێتیا نیشتیمانیە کورسانی دەبێژیت، هەکێ ئەنیەتە بەڕاستیە لە پشت ئارزاندنە مەسەلە خۆسەری بۆ کورسانی هەبی دەوێت هەرێم پێداچۆنە کارڕە و ڕیشالی بێ سیاسەتە خۆیان دەگەل بەغدا بکەت و دەشی سیاسەتە چێکری و ئاڵۆزیان دەگەل بەغدا بینیت، ستراتیژیە ئاشتی و تەباییەشی بکاربینیت. فەرید ئەسەسەر ئەندامی سەرکردایەتی یەکێتیا نیشتیمانیە کورسانی گوت بڕیاراشان دەکەری ما کورسانی سەرەدانە بەغدا بکەت و لوێرێ مەسەلە خۆسەری هەرێمە کورسانی بئارزینیت. بەڕاستیشی چ تشتێکی ڕێگر نینە بەرامبەر هەناردنە ویشاندی بۆ بەغدا و هەر وەسان چ ئاستەنگ لە بەرامبەر بەحسکردنە مەسەلە خۆسەری نینەن و لە کورسانیشی خەلق وەسا هاتیا تێگەیاندن کو ئەو شاندە دێ ئارمانجا خۆ هەنگیڤیت و دێ مزگینیا خۆش دەگەل خۆ ئینیت. لێ بەغدا دێ پشتە خۆ بە دەستوورێ پەسەندکردی 2005 گەرم کەت و دەبێژیت مافێ جودابوونێ تێدا نینە. ئەسەسەر دێ گوتارەکە خۆدا بە ناو و نیشانە داخوازیا خۆسەری و پشتڕاستکردنێن بەغدا دەبێژیت دەسەڵاتە بەجێهێنانێ لە بەغدا نەشێت لەسەر چ پێنگاوە ڕازی بیت یەن ببنە ئەگەرێ تێکدانە ئێکپارچە عێراقێ جبرکو هرچ نبید ارکی حکومت پاراستنا ایک پارچه یا ولات یو ده سالات یاسا دانا نجی نشید چی یاسا برو واجی دستوری در بخید جبر هنده هند کار به دستوری سالا 2005 به تکرن اف مسئله دید بازنه اکی ولادا زفریدو ناگیده چه انجامان و جا دراشه که حوصاده ده که مسئله بریج که خوب چید دوی دستور به تراز وکرن یانجی به تگورین وەکی سوودانێک و مافی جودابوونە باشووری وڵاتی بە دەستوری نوێی هاتێ ئەنجامدان و دەستوری دانپێدان بە خۆسەریە باشووری وڵاتی کر و کۆمارە باشووری سوودانی هاتە ڕاگەیاندن. ئەو ئەندامی سەرکردایەتی یەکێتیا نیشتیمانیە کورسانی دەبێژیت لە عێراقێژی گۆڕینە دەستوری تشتێکی بەزەحمەت نینە لێ پێتڤیە بە دوو مەرجان بیت ئێک ڕازیبوونە لایەنێ سیاسی لەسەر ڕازڤەکردنە یان گۆڕینە دەستوری دو گەرانتیکردنە هەندەیە کو پتریا دەنگدەران لە سەر ئاستی عێراقی دەنگی بدەنێ هەروەکی دمادێ 131 داهاتی بەڤی ئاوای دێ ئەنجامێ باش هەبیت ناوبری دەبێژیت هەکێ ئەنیەتە بەڕاستی لە پشتە ئارزاندنە مەسەلە خۆسەریە هەرێمە کورسانی هەبیت دەبێت هەرێم پێداچۆنە ڕەه و ڕیشالی بە سیاسەتە خۆیان بەرامبەر بەغدا دا بکەت و دەشی سیاسەتە دروستکردنە ئاڵۆزیان بەردەت و پەنایە ببێت بۆ بەر ستراتیژیە ئاشتی و تەباییێ چونکە هەکێ نەهێتە پشتڕاستکردن کو کوردستانە خۆسەر دەبیتە جیرانە کو دۆستەکە باشی عێراق بەغدا بە چ ئەوەیەکی دڤێ مەسەلەیدا یان نەرم نابیت چونکە بۆ ئاخەفتنێ بتنێ کەس پێناهێتە سەردابرن دەوێت هەرێم بە کریار ڤێ چەندێ دیار بکەت ئێکەن پێنگاڤژی ئاسایکردنە پەیوەندیێن خوێن تێکچوویە دێگەل بەغدا